ڕشتەی مرواری. نووسین و ئامادەکردنی، عەلادین سەجادی. ئەم بەرهەمە لەلایەن دەزگای چاپ و بڵاوکردنەوەی کوردستانەوە چاپ کراوە. خوێندنەوە و بەدەنگیکردن، دەزگای میدیایی هاوڵاتی. بەرگی یەکەم. تاڤگەی ئێڵاخ. حەمە بەگی ڕەسوڵ بەگی موغاغ گێڕایەوە وتی، کابرایەکی شێنکی قۆچاخلی ناو بوو. کە پێیان ئەوت قوچە و پیاوی مەخول هەمەوەم بوو. هەرچەند بهاتایە بۆ سولەیمانی لە ماڵی ئێمە میوان ئەبوو. ئێمەش منداڵ بووین، بە شەوە چووین بۆ لای ئەو، باسی جەردەیی بۆ گێڕاینەوە. شەوێک وتی، جارێک لەگەڵ ساڵحی ئەحمەد نازێ و دوو سواریکە چووین بۆ بەری کۆیە. کاروانێکمان ڕووت کردەوە، سێ ئێسترمان بە بارە برنجەوە هێنا. ئەو شەوە هەتا ڕۆژ، بە بێ وچان هاتین، گەیشتینە ناوچەی شێخ بزەینی. زۆرمان برسی بوو، ئاواییەکی دە دوانزە ماڵیمان لێ دەرکەوت. یەکێ لە هاوڕێکانمان وتی، با بچین لەم ماڵانە نانێک بخۆین. ساڵح وتی، وا دیارە ئەم ماڵانە فەقیرن، ئەچینە دێیەکی تر. کابرا وتی، بابە، خۆ ئێمە تاڵانیان ناکەین، یەکێ دوو نان ئەخۆین و ئەڕۆین، بە کوزی دایکیانەوە. بەم قسەیە نەختێ پێکەنی. چووین تا نزیک ئاوایی، لەوێ زەلامێک ئەسووڕایەوە، لێمان پرسی. برا، پیاوماقووڵی ئەم دێیە کێیە؟ وتی، من و کاکم. لێمان پرسی، تۆ چی ئەکەی لێرە؟ وتی، تەپاڵە ئەچنمەوە. وتمان، ئەی کاکت لە ماڵە بچین ببین بە میوانی؟ وتی، نەوەڵڵا، شوانی گوێرەکەیە، وا لەو کەژە. ئیتر لووس و باریک بەسکی برسی، بەجێمان هێشت. دێیەکی تر نزیک هەبوو هاتینە ئەوێ. زەلامێک لە قەراغ ئاوایی وەستابوو. لێمان پرسی، ئەم دێیە هی کێیە؟ وتی هی منە. وتمان ئەی تۆ چی ئەکەیت لێرە؟ وتی فڵانی، مسکێنەکان سەگی زۆریان هەیە، چاوەڕێم یەکێک بێت ڕەوانەم بکات. کە وامان زانی، ناچار ئەوێشمان بەجێ هێشت. دێیەکی تر دیار بوو، کە سەیرمان کرد، وا شایی و ڕەشبەڵەکە و بووە بە هەرا. وتمان دیارە لێرە شڵپەیە، چووین خۆمانمان کرد بە ماڵێکی گەورەدا. بەڕاستی زۆر بەتفاق بوون، ژنێکی تەڕپیری کەمەرە لە پشت، پوێلە دار، مێخەک بەن لە مل، سێ چوار دانی لە پێشەوە کەوتبوو. لە شاییەکەدا، تەماشامان کرد لە جیاتی دەهۆڵ و زوڕنا، دوو کوڕی هەرزەکاری دەنگخۆش گۆرانییان ئەوت. خەڵکەکەی ژن و پیاو هەڵەپەڕین، بەڵام گۆرانییەکەیان هەر ئەوە بوو ئەیانوت. لە بۆی مێخەک و بۆی سمڵ، ئەبزوێنێ مردوو لە گڵ، کەمەرە و لوولە و پوێلەکەی، ملوێنێکی زێڕە وا لە مل. لە سەر یەک لە سەر یەک ئەیان وتەوە. ساڵح لە ژنەکەی پرسی، ئەوە چییە ئەم کوڕانە هەر ئەمە ئەزانن وا شتی تر ناڵێن؟ ژنە تەڕپیرە وتی. بە قوربانت بم، چوزانم، ئەوە ئەو هەتیوە حیزانە، ئەم گۆرانییە هەر بە ملوانکەکەی منا هەڵەدەن و مەبەستیان من و مێخەک و سمڵەکەی منە.